سلاو هاوڕیان هیوادارم هەموو لایەک باش بن. ئەمڕۆ دەین باسی جۆرێکی تلی کشت و کاڵەکەین، ئەویش چاندنی سەوزەمەنیە. ئایا جیاوازی هەیە لە بینی سەوزەمەنیەکان؟ بۆ نمونە لە بینی کەرەوە زووتوورە، یاخود ئایا چ وەرزێک باشە بۆ چاندنی سەوزەمەنی، و یاخود چ وەرزێک گونجاوە، یاخود چ مانگێک گونجاوە لە چ کاتێکا سەوزە بکەین، و چەندی پێ ئەچێ و شێوازی چاندنەکەی چۆن چۆنیە. لەم ڤیدیۆیە زانیاری تەواو دەین لەسەر چاندنی سەوزەمەنی، وە زۆر بە ئاسانی ئەتوانن سەوزە بۆ ڕێگێ بچێنن. ئەتوانن بە دوو جۆر، بە دوو سێ جۆر، نەوەک کەمینەکەینەوە، بە چەند جۆرێک ئەتوانن سەوزە بچێنن. و ئێمە یەکێک لەو ڕێگەیانەتان پێڵین و زانیاریشە دەین لەسەر ڕێگەکانی تری چاندنی سەوزەمەنی. ئێمە دەین سەرەتا شوێنی سەوزەکە ڕاست دەکەین لە ئەرزای چێنی، و تۆ توانی بەسەر ڕێگایەکی تریش بچێنی لە سەد لا بچێنی، ئەگەر ئەرزت نەبێ یاخود خاوەنی حەدیقەیەک نەبی لە ماڵەوە، توانی لە سەد لێکا بچێنی بەو شێوەیە هەمان شت، وای ئەتوانی لە ئینجانەیە بچێنی هەر ئینجانە و جۆرە سەوزەیە کتاب بچێنی. ئێمە سەرەتا ئەرزێک تێکەڵەکەین لەگەڵ پینی ئاژەڵ یاخود زبڵی ئاژەڵ کەمێک لە زبڵی کۆن بێت، و تێکەڵەکەین بەو شێوەیە و ڕاست دەکەین، و بە شێوازێک دێنین بەم جۆرە ئەیچێڵین چێڵانێکی کەم، واتە تەنها گڵەکە ڕووی خۆی وەرجێڕێت. کاتێک ڕووی خۆی وەرجێڕا ئەم تۆوی سەوزەکە هێنین بە جوانی لەسەر مەرزەیە بڵاویەکەینەوە بە تەوازن. کاتێک ئێمە ئەو تۆمان بە جوانی بڵاو کردەوە، گڵێکی تری بەدەست ئەخەینە سەر، یاخود دەتوانی بە بێڵ بە پاچ بە هەر جۆرێ بێ بیخەیتە سەری بۆی تۆوە کە بە تەواوی ون بێت لەژێر خۆڵەکەیە. و ئەشتوانی لە پێشاتەوەکە پێش ئەم چێڵانە بچووکی کە ئێمە کردمان ئەو سادێ بەس بە سادەی چێڵەمان، ئەتوانی تۆوە کە بڵاوکەیتەوە بەسەر ئەرزەکەیە و ئینجادوایی بیچێڵی تێکەڵە بێ لەگەڵ گڵەکەیە، و یاخود خۆڵەکەی بەسەراکەیتەوە وکۆ ئێستا لە ڤیدیۆکە بینن. دواتر ئاوڕشانێکی بۆ ئەەکەین، ئاوڕشانێک تەنها گڵەکەوتەوە کە لەگەڵ یەکتری لێک بدا و تەڕێ بکات. وەوا باشتریشا زۆر زۆر گرنگگە ئەم تێبینیە بەرچاو بکەن. ئەو تۆی تۆ ئەیچێنی وا باشترە بۆ ماوەی چل کات ژمێر لەناو ئاوا دابنەی ئاوا بە ئاسانی سەوزەکە زۆر بە جوانی دێتە دەروو، زۆر بە جوانی یانی کاتەکەی کەمتر ئەبێتەوە لە دروستبوونی سەوزە و دەرکەوتنی. تۆ ئاوڕشانێکی ئاوا ئاسایی بۆکەی، کاتێک ئاوڕشانی بۆکەی چەند ڕۆژێک بۆ یەکەی بۆ بۆ ماوەی هەفتەیەک تەنها ئاوا ئەیڕشێنی لە کاتی تەقینی سەوزەکەی ئاوا هەیە، هاتنە دەری سەوزەکەیە لە ئەرزە. اینجا ئەتوانی بە ئاسایی ئاودانی بۆکەیت، و ئاودانەکەش ئەتوانی سێ ڕۆژ جارێک ئاودانی بۆکەیت، دوو ڕۆژ جارێک ئاودانی بۆکەیت. ئێمە ئێستا خۆڵەکەیمان بەتەواوی بەسەردا کرد و تۆکەون بوو تێکەڵی ئەم خۆڵەش بوو کە چێڵامان. ئێستا دەین ئاوڕشانێکی ئاسایی بۆکەین، هەفتەی هەموو ڕۆژی جارێک دوو جار ئاوا ئاوڕشانی بۆکەین تا سەوزەکە دەرەکەوێت. کاتێک سەوزەکە دەرکەوت، هەوڵدا بیبڕی یەک دوو جار، وا تا سەوزەکە دوو پەنجە بخە ئەرز لە تەنیشتی سەوزەکە، لە دوو پەنجەیە چەند جارێک بیبڕە هەر جۆرە سەوزەیەک بوو، چونکە سەرەتای دەرکەوتنی بەری سەوزەکە سەرکەوتو نابێت، خۆی قوت ناکە کە بڕیت قوتێکی باشەدا و قەدەکانی بەهێزە بن و بە قوتە بن ئەستورە بن، واتە اینجا سەوزەیەکی باشتر دەرەکە بیبڕە بۆ جوانی بەو شێوەیە. عادەتیان سروشتی سەوزەش وایە زۆربەی سەوزەکان لە مدەی سەر ڕۆژە توانی بیخۆیت و بەکاری بێنیت، و لە مدەی بیست ڕۆژە هەیە هەمانە لە مدەی بیست ڕۆژە توانی بەکاری بێنیت کە و سەوزانن زوو پێگەن. ئەبینین ئێسەمەوە لەسەر کەرەوز تاقیمان کردەوە و تا ئەو کەرەوزابین بۆ شێوەیە، و کاتێکیش کەرەوزەکە بە تەواوی دەرکەوت و تەواو شوێنی خۆی قایم کردەتوانی سۆندەی ئاوەکە لە ناوی دابنەی یاخود ئاودانی ئاسایی بۆ بکەی، دوو ڕۆژ جارێک، سێ ڕۆژ جارێک، زۆر زۆر بە ئاسانی، و یاخود کە بڕیتەوە و بەکار تێنا ئەتوانی ئاودانێکی تری بۆ بکەی، بەهێزە بێتەوە و شوێنی خۆی ئەگرێتەوە و سەوزەکە بە جوانی دووبارە دەست بە گەشا ئەکاتەوە. کاتی چاندنی سەوزەش تەنها دوو کات ناتوانی بیکەی، ئەویش چلەی زستان و چلەی هاوین، و تا ئەو کاتێک شەختە و ئەوەیە شەختە و سەهۆڵە جەوێکی زۆر زۆر ساردە، و ئەو کاتەی کە زۆر زۆر گەرمە ناتوانانی ئەو دوو کاتە سەوزە بچێنی. ئەمە شێوازی چاندنی سەوزە بوو، هیوادارم سوودێکی باش باشی هەبوو بێت، کاتێکی باش بۆ هەموو لایەک، هیوادارم زانیاری و سوودی باشتان لێبینی بێت. زۆر سوپاس.